او کۆرە لە بیرەوەری ڕۆژی جیهانی ئازادی چاپەمەنی و لە ناوەندی ڕاگەیەنەکانی دەرەوەی سەر بە وەزارەتی کاروباری دەرەوەی ئەمریکا پێکات کە لەودا سەبارەت بە بەرنامەکانی وەزارەتی دەرەوە لە هەمبەر هەڕەشەکان بۆ سەر ئازادی ڕاگەیاندن و بەیان لە سەراسەری دنیا و هاوکاری و پشتگیری لە تێکۆچانی کەمپینی نەونەتەوەی مافی مرۆڤ و چاپەمەنی هەر یەک لە ئەلیسا ماسیمینۆ سەرۆکی ڕێکخراوی مافی مرۆڤ لە پلەی یەکەمدا عزرا زیا یاریدەدەری وەزیری دەرەوە بۆ دیموکراسی کار و مافی مرۆڤ و تارا ساند شاهنجێگری وەزیری کاروباری دەرەوەی ئەمریکا بۆ دیموکراسی و کاروباری گشتی قسەیان کرد و بیروبۆچوونەکانی خۆیان هێنایە زمان. ئەخفتنا مەیائیر و سەبارەت بە ئازادی وەشان و بارەدۆخی ڕۆژنامەنوانانە لە سەراسەری دنیایە، بەتایبەتی بارەدۆخی ڕۆژنامەوانان لە عێراقێ. ساڵە بۆری پێنج ڕۆژنامەوان هاتنە کوشتن و بە سەدان کەیسی دەستدرێژیکردنی لەسەر ڕۆژنامەنویسان هەنە لە دەماک و وڵات بەرەو پێشڤەچوونیدایە و هەروەسا توندوتیژی بەرامبەر ڕۆژنامەوانان تێداکردن لە عێراقێ. وڵاتەکە لە قۆناغی گواستنەوەدایە لە چەکداری بۆ ژیانی مەدەنی. چاپەمەنی سەربەخۆ و کەرتی ڕاگەیاندنی تایبەت گەشەی نەستاندووە. لەگەڵ ئەوەی ئێمە ناتوانین لە هەموو جێگایەک بین، بەڵام کەرەستەکانی پەیوەندی هەن و ئێمە لەو ڕێگایەوە دەتوانین چاوەدەری هەر ئاڵوگۆڕێک بکەین. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.